بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عەزیزم، ماشاء الله بەرەکەتی تێکەتیا. چەندن؟ ماشاء الله 30 کەسێک دەبن. بەخێر بن هەموو لایەک لە بۆ دەرسە کۆتاییەکانی ضەمائیری. بەداخەوە ئەو دەرسی ضەمائیر تەواو بوو، هێشتا هەندێک کەس هەیە تەطبیقاتی باش نییە. ئەو دەڵێ مامۆستا ئەسانە، دەرم لۆ نانووسیەوە ڕوو لە ناکە. ئەجا من دایمە نەو هەیە ڕووم لە کەسێک بی ئەو کەسە هەو نییە. ها، دایما لە مەکتەبێ ژوایە تەمشا تەڵەبەت لێ ڕاتنێ، تەمشای کەسێک کەم قسە بکەم، ئەو کەسە مرتاحە، دەزای لەگەرەویم نییە. ئێ على أية حال، طبعا لە کۆتایەکانی ضەمائیرین. بابەتەکی ضەمائیرە کە زۆر مامۆستا مەسەلەن زۆر بابەت هەیە کە شەرح ناکرێت کە ضەمائیری نەسبە، لەبەرەوەی بەڕاستی تەقسیماتی ضەمائیر وەکو دەزانن بە زۆر تەقسیمات دەکرێت، بە زۆر دابەشکردن دەکرێت. من دەتوانم دابەشی کەم بەسەر متصل و منفصل، لەگە مستتر، دەتوانم دابەشی کەم بەسەر مخاطب و متكلم و غائب، دەتوانم بەسەر رفع و نصب ئەوەی بکەم وەنیە تەوزیعی بکەم إلى آخره. على أية حال، ئەمن ئەو هام تەوزیع کردیا. ئەوجا ئەوەی کە موبایلی لە دەستا باشە، بابین. طبعا ضمائری نصبمان شەرح کرد دەرسەکەی دی. گوتمان ضمائری نصب چییە؟ نصب ئەوەیە کە دائما ئیشەکەی لەسەر دەکرێ و لە جێی مفعول به عادەتەن. باشە، یعنی مثلا کە تو دەڵێی لە عەرەبی بڵێم لێمی دا، لێمی دا مثلا، ها لێم دا فەرقی لەگەل لێمی دا. بە هەمان شێوە لێماندا، لێمانی دا. بزانە ئاجا بزەبت ئەوێ کەنجینی ئەو ضەمیرە دەبتە ضەمیری نەسب. ئەوێ بابەتەکە. ئەوجا لۆیە ئەمن دەرسی ئیشاڵا امتحانیشتان دەبی، دەرسی دادێ بە ئیزنی خوای تەعالا لەسەر هەموو ضەمائیر. باشە، و تەطبیقاتیش دادەندرێ لە ڤیدیۆیەکان لە بینی هەموو ئەوکان بە ئیزنی خوای تەعالا. تەطبیقات یعنی لەسەر ضەمائری منفصل، متصل، بە ئەوە مخاطب، متکلم، ئەوانە تەطبیقات دادەندرێ. بەڵام ئەنگۆش امتحان دەکەن بە نووسینەکی. باشە، زۆر چاکە. الآن ئەو گوتمان ضمائری نصب چیە، انواعەکانی چیە. بە هەمان شێوە متکلم و مخاطب و غائبمان هەیە. متکلم گوتمان چمان هەیە نیە؟ ئەو دەرسەکەی گوتمان، بەڵێ بزانم هەمزان تەڵەبەی زیرەک دیارە. و ئیا ئیانە، طبعا ئیایەوە ئیانە چەند جاریش هاتێ لە قورئانیدا؟ ما والله اعلم. ئیایە ناوەڵا ئیایە پێنج جار هاتێ، ئیانەش دوو جار هاتێ. بەڵێ، کامیان نمان نەخیندەوە؟ ئەوانە، بەڵێ، ئەوانەمان نەخیندە. زۆر چاکە. ئەوجا شتێک لەوەیدا هەیە لە ضەمائری نەسبی ئەوە منفصل، شتێک شتێدا هەیە، یعنی تەنها ئەو شتە، یعنی کە دەڵێم وە ئیایە یعنی چ؟ تەنها ئەمن متکلم، ئیایە تەنها ئەمن، ئیانە تەنها ئێمە. ئەخە نارم، ئەخە ناتوان برێم بالضبط کەلیمەکە معنات دەمێ. ئێستا خۆ تەنهای تێدا نیە، وشەی تەنهای تێدا. ئێستا دەڵم خوا نەگەم، دەڵم خوا دەفەرموێ وإياي فارهبون وإياي فاتقون ونیا وإياي فاعبدون. وإياي فاعبدون یعنی چه؟ یعنی وإياي فاعبدون یعنی من بپەرستن، تەنها ئەوەندە، تەنها من بپەرستن. تێگەیشتی؟ وإياي فاعبدون یعنی تەنها من بپەرستن. باشە، بابین تمشا بکەین. وإياي، ما شاء الله مشکلەمان دائما لەگەڵ ئەوانە هەیە. وإياي عیبی نییە. وإياي فاعبدون. باشە، وإياي فاعبدون. وإياي فاعبدون تەنها من بپەرستن. ئەها، تەنهایەکە من بپەرستن، ئەوە ئیایە. باشە، دەکەواتە بران وئیانە یعنی تەنها ئێمە. ئەوجا على أية حال بران. ئەمە ئۆندەیە بزانە یایە لە جێی نەسب دێت لە جێی مەفعول به دێت ئەم شا وإیای فاعبدون. باشە ئەگەر بێن ئەوانەی کە هەندۆکەک زمان بزان اعبدون یعنی چ؟ اعبدون عیبادە عیبادە یعنی چ عیبادەت؟ پەرستن. ئەدی اعبدون واو نون یعنی چ؟ یان دەی دەبێ ئەو اعبدون پەرستاوەکان نەک بمپەرستن بەس اعبدون بپەرستن. ئەو کۆمەڵە واو نونە اعبدون بپەرستن. ئێ چ بپەرستین؟ ئەها ئیایە تەنها من بپەرستن تەنها من بپەرستن. باشە پرسیارەکە لۆیە دێنم ئەوانە ضەمائیری چنە؟ نەسب. لە بۆ هێشتا خەڵکەی نازانین نەسب چییە. باشە کێ عیبادەتەکە دەکات؟ دەستت بنکە کێ عیبادەتەکە دەکات؟ مەلا یوسف. مەرێ ئێمە اعبدون ئێوە بۆ نییە؟ یعنی ئێوە پەرستنەکەی بکەن. عیبادەتەکە فعلەکەیە اعبد. واو نونەکە چییە؟ فاعلەکەیە. ئەوانن عیبادەتەکە دەکەن. پرسیارەکە لێداوێ چێ عیبادەت دەکرێ؟ دەستت بنکە ژیان. دەستیان برنەکە دەم دەست بنکە و کەسی نەفەرش ژیان چێ عیبادەت دەکرێ؟ کامەیە؟ کامە لەو ضەمیرانە لە جێی خوای گەورەیە؟ وإیایا خوا دەفەرموێ ئەمن بپەرستن وەنیە؟ وإیا ئەو عیبادەت دەکرێت. دەکەواتە عیبادەتکردنەکە فعلەکەیە کارەکەیە. کێ دەیکا؟ واو نونەکە وەنیە؟ ئەوان ئێوە. الله تعالی چ دەکرێ؟ عیبادەت دەکرێ. الله تعالی دەبتە چ؟ ئەوە فعل ئەوانش فاعلن مفعول به بەرکار. تمشاکە ئەونگۆ بەس لەو شتەی لە قەواعیدی کوردی و عەڕەبی تێبگەن. کارەکە کارە فعلە. پێویستەکانی شی بکەمەوە فعل کارە؟ پێویست ناکە عیبادەتەکە فعلە. یعنی ئەوەی کە ئیشەکەی دەکا یان پێی هەڵدەستی یان فعلەکەی دەدرێتە پاڵ. ئەها نەک شەرت نییە فعلەکەی بکە. ئێستا مەسەلەن لەبەرەوەی هەندێک مشکلەمان لە فکر فاعلی هەیە. مەسەلەن دەڵێم ماتە محەممەدون، محەممەد مرد. محەممەد ماتە چییە کاکە؟ ماتە چییە؟ مرد چییە؟ اسمه یان فعلە؟ محەممەد فعل ئێستا ماتە چێ برام پەشمان بۆ فعلە. باشە ئەدی محەممەد چییە؟ محەممەد اسمە دەبتە چ؟ نابتە فاعل؟ نابتە فاعل؟ دەبتە فاعل. ئێ باشە تخوا ماتە محەممەد محەممەد قوربە سەر مردیە ڕدا و جاوز پێت برم کە ڕاوەستە ماتەکە فعلەکەیە محەممەد لە ئێعرابی دەبتە فاعلی. ئێ باشە خۆ مردیە قوربە سەر مردن کەتیتە سەری خۆ بەخۆی وەنیە؟ باشە کو دەبتە فاعل؟ ها ها ئێ تەواو تەواو فاعلە مشکلەمان لەوەیدا نییە تەواوە فاعلیش ڕەفع بالضمە مشکلەمان لەوە نییە بەس خۆ ئەو مردنەکەی نەکردیە کو دەبتە فاعل؟ ڕاستە شتەشکە شتەشکە ڕا دەتانەوێ دەرێ نزید لە طینە بەلە بە قوڕەکەی زیاتر تەڕکەین. باشە کاکە ما ماتە محەممەد ما ماتە یعنی چ؟ نانە ما ماتە محەممەد محەممەد نەمردیە. ماکە مای نەفی نییە نەرێنی محەممەد نا مردیە. ماتەکە چییە؟ فعل نییە؟ محەممەد دەبتە چ؟ کورە دەبتە چ ئیعرابی؟ فاعل. ئێ خۆ نەیکردیە. ئەچۆ ڕاو ڕاوە هاتە شاکە دەڵێم ما ذهب ڕاوەسە ڕاوەسن مێشکتان تێک نەدەم ئەوە ناوی محەممەد نەڕۆیشتە. ئێ باشە مایەکە مای چییە؟ نەرێنیە. ذهب فعلە محەممەد ئێ باشە خۆ نەڕۆیشتە لۆ فاعلە. ها فعلەکەی کردبی نەکردبی هەر فاعلە. ها حتما ئەوەیە مهمیەکە. یعنی ئەتوو برایان یەشتی بینە پێشای خۆت عیبی نییە جوانە فکرەشی جوانە تەمشاکە. فعل لە ڕستەیدا هەبی ئیلا دەبی چ هەبی؟ فاعل. نەری خۆ نەیکردە ما ذهب خۆ نەڕۆیشتە کولی بیکەمە فاعل.. کاکە فعل هەیە یان نا؟ بەڵێ ئەو فعلە بە نەفی بی بە مثبت بی کرابی نەکرابی هەر دەبی چیە بی؟ ئەوە قاعدەیە و وەسەلام دەستت بشۆ. هەر دەبی فاعلەکی هەبی شتی وا نییە لە ئاجڕومی ئەوجا برایەگە لێرە دادەنیشت گوتم هەموو فعلێک دەبی فاعل یەبی وەکی ئەوەی کە کۆ مەسەن تۆ ئاسمان و زەوی دروست کرا فاعلی نەبی دەبی شتی وا گوتی ئەویش گوتی یعنی مامۆستا گوتی ئەوەی فاعلی لە بۆ جملەی دانەنێ مولحیدە. طبعا هەموو فعلێک دەبی فاعلی هەبی شتی وا نییە. بکەرەکە دیاریش نەبی دەبی نائب فاعل لە بۆ دابنێ. مەسەن دێم سوریقە سوریقە یعنی چ؟ دزرا. ئێ دزرا کە فاعلەکەی دیار نییە. ئێ نا نا فاعل دیار نییە مشکلە نییە نائب فاعل لۆ دانێ جێگرەکەی جێگرەوەی بکەر لە کوردی شێوە نییە. على أي حال ئێستا تێگەیشتن کاکە ها کورت و مختصر هەموو فعلێک کرابی نەکرابی دەبی لە جوملەیدا چی هەبی؟ ئەوجا فاعیل برام ئەوە غەڵەتەکەیە ئێستا لە مێشکین گۆ فاعیل ئەو کەسەیە ئیشەکەی کردیەوە نیە؟ ئێ وانیە ئەوێ لێ لە مێشکین گۆ کو دەبی ماتە محەممەدون محەممەد فاعیل بی کورە کو ما ماتە محەممەد هەر فاعیلە کورە ما ذهب محەممەدون هەر فاعیلە ئێ ئەوێ ئەها مێشکتان لەسەر ئەوەی بەرمەجە کرایە کە فاعیل کێیە؟ ئەو کەسەیە کە فعلەکەی کردە ئنا وانی فاعل ئەو کەسەیە کە فعلەکەی درایتە پاڵ. ئێستا ئیشەکە هەموو حەل بوو. فاعل چێ؟ دووبارە دووبارە فاعل ئەو کەسەیە کە ئیشەکەی درایتە پاڵ. ئێستا کە ماتە محەممەدون فعلی ماتەکە درایتە پاڵ چێ؟ محەممەد درایتە پاڵ ئەو ئەو دەبتە فاعلەکەی. تەواو خۆ بە خۆی خۆی نەکوشتە. مەسەلەن محەممەد ئامانج خەوی دێ ئەگە بر ئاکا ئا ببورە ببورە ئێ ما ماتە محەممەدون محەممەد ما ماتە محەممەد محەممەد نەمردە محەممەد هەر دەبتە چە هەر ناتە فاعل ئێ خۆ فعلەکەی نەکردە وەنیە هەر نەژمردە هەر دەبتە فاعل یان نا لۆ کور سبحان اللە وەرە ئینسان بە چاو بە خەوی هەر معلوماتی وەردەگری. چاوی قەپات کرد تا تەرکیز زیاتر ئافەرین. ما ذهب محمد محمد نەڕۆیشتە بە هەمان شێوە محمد درایتە پاڵ ذهب یان نا بەڵێ دەکەواتە فاعلە. ئێستا ئەو معضلەیە تەواو بوو ئەو مشکلەیە تەواو بوو لەسەر فاعلی. ئێستا با بینە سەر مفعول به. بابی من مفعول به ئەوەی تەئسیری فعلەکەی کردتە سەرێ. ئەها ئەوە فاعل ئەو کەسەی کە درایتە پاڵ فعلەکە مفعول به چییە؟ تەئسیری فعلەکەی کردتە سەرێ بەرکار. یعنی ئێستا مەسەلەن مامۆستا لە سەهەندی دا مەسەلەن ما ضرب المعلم سەهەندە ضربەکە چییە؟ فعلە معلم چییە؟ فاعلە سەهەند چییە؟ مفعول به مفعول به ئەسەری فعلەکەی کە تەسەری تەسیرەکەی ئەگە برێم لێشی نەدا هەر دەبتە مفعول ئەها بایە لە جملەکەی بگۆڕین ما ضرب المعلم سەهەندە مامۆستا لە سەهەندی نەدا سەهەند هەر دەبتۆ چ هەر دەبتۆ مفعول تێگەیشتن ئێستا عەینەن ئەجا خۆ بەس لێدان نیە لۆم بە لێدان دەینەوە لەبری لێدان تەسیرەکەی دیارە ینی تەسیرەکەی کە تەسرە من جارێ نمونە یەکەم بە لێدان دەینەوە لۆ بۆی لێدان بەڕاستی ینی ئاسانە ئا تێگەیشتنی ئاسانە باشە چیکە تۆی دوم دای من ڕەئیتو دەینمەوە ڕەئیتو ینی چ دیتی ڕەئیتو سەهەندە ڕەئیتو محەممەدەن چێم دیت دەکەواتە ئەوەی دیتنەکە چییە؟ دیتنەکە فعلەکەیە. کێ دیتیتی؟ ئەمن. سەهەند دیترا یان نا؟ تەسیر فعلەکەی کەتە سەر یان نا؟ دەکەواتە مەفعول دیتت؟ دیتتان؟ ئەوە ئەوەیە مەفعول بهی. با بێمەوە سەر ئەو ئاەتەی. اعبدون عیبادەتەکە فعلەکەی یان نا؟ واو نونەکە فاعلەکە یان نا کەوەی عیبادەتەکە دەکەن؟ تەسیر فعلەکە کەتە سەر چێ؟ دەبتە مەفعول؟ ئێستا زانتان فعل و فاعل و مەفعول به چیە؟ دەبرێ مامۆستا لەزەوە. بمپەرستن ئەوەی پەرستراوە دەبتە چ؟ یعنی مەسەن دەرم ما عبدوا الله حق عبادتی وەچ خوا دەفەرموێ ما عبدوا اللە بالضبط دەرێ خۆیان نەپەرستیە ئێ خۆ خۆیان نەپەرستیە ئێ اللە لە ئیعرابدا هەر دەبتە چ هەر دەب مفعول به باش باش کاکە باش ئێ ئێ هەر دەبتە مفعول به. باشە برام تەواو ئێستا فاعل و مفعول به تەواو ئێستا زانتان کە دەرم ضمائری نصب یانی چ ئاها تە بالضبط ئەوەی کە تەئسیری ف... ئاها تەئسیری فعلەکەی دەکەوتە سەرێ باشە ئیانە بالضبط ئاها تەواوە ئیانە ئیاناش یانی ئێمە. ئەوجا با بێینە سەر موخاتبەکان. ئێستا من زانیم بەڕاستی دەرسەکەی دی جوان لە مەفعول به و فاعل و ئەو شتانە تێنەگەیشتبوون. لۆیە ئێستا هاتم نموونەم هینایەوە هەتا بزانن فعل چیە فاعل چیە مەفعول به چیە برایان ئەجا دێینە سەر موخاتەبی. باشە موخاتەب لێرەدا ئەو کەسەی قسەی لەگەر دەکەی چۆنە؟ إيا إياك. لە قورئانیش لە کوێ هاتە إياك؟ سورة فاتحة. باشە تەمشا إياك. لە بۆ کچ دەبتە چێ؟ بەڵێ عەفوەن عەبدوڕەحمان یەک دەک ئەوە محەممەد ئامانجێک دەقە بەڵێ عەبدوڕەحمان إياكي. بەڵێ زۆر چاکە بەڵێ محەممەد ئامانجە جارانە تو ئێ دوو کەس نا دەزانم بەس لە جێوی جواب نەدەم دەبتە چێ کێ بۆ قسەی کرد باشە یاڵە یا ئێکی یاکەمان گوت تۆی کوڕ یا کی تۆی کچ یا دوو کەس مثەنا مثەنا کە کی کوما کوما ئەوە کەیجی شەر وەچ خۆتی ئاها بەڵێ ناوچە عەبدوڵا نیە عەبدوڵا ئەدی برێم ئێوە کە کی کوما میران کوم ئەدی ئەگەر لە بۆ کچان بی بەڵێ کاک محەممەد سعودی ها بۆچی خۆی کومەوە نییە؟ یەک دقیق دەخۆ كنا يا كنا كده بي اه تمشاكن ارولا غائب ادي غائب غائب ئەها جەماعەتی مخاتبی چ بوو کئ بوو یان نا جەماعەتی غائبی چییە ها ئافەرین ئەو دووەم جا لە جێ خۆسان ئەتو گوری بەرێ یاڵا ئەتو لە جیاتی ئیاکە یعنی ئەتووی کوڕ وەنیە ئەدی برێم ئەوی کوڕ ئەو ڕاستە نا ئەو ها ک ئیاکە ئەتوی کوڕ ئەدی برێم ئەوی کوڕ ئەو نەرێ هەر نابی هەر ئیاکە گۆ کورد کولێ چکەمەوە ڕاوە نەفەریکە نەفەرشکە ناو نەفەرێکمان هەیە ناوی نەوزادە بەڵێ لە دەمزانی ئاگا لێ نییە فکر چووە سەر مەشاریعە مستەقبەلیەکانت دەرنووسیەوە بەڵێ غائب بەڵێ ئام زەکەریە یاڵا چێ کاکە دەست بن کە چێ زانی بەڵێ ئادەم ئیاهو ئیاهو لە قورآن هاتیان نا؟ بەرێ هاتیە. ئەرو خەریکە بنووسم خۆ ئەوم هەیە. باشە. ئیاهو ئەدی ئەگەر کچ بی دەستت برنکە کەسانە کە هەر نەسان بەڵێ. نا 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 ئیا هەر ها ئەبەس شتێکی کەی لە بۆ زیاد دەکەین یەک دەقە. ئیا ئیاها ئیاها ئەدی ئەگەر دوو بن یەک دەقە ڕاوەستە کەسەک گوتمانە ئاه بەرێ کاک نەوزاد ئی تو تەواوە ئی تەواو نییە بەڵێ نا تووە برێ إياهما لۆی تو تەواوە لۆی تو دەستم من کردبوو إياهما إياهما. ئەدی ئەگەر جەماعەتەک بن دەستت برین کە بابە بەرێ ئەڵێ بەڵێ محەممەد إياهم. بزانە ئینسانی متواضع دەشزانین دەست بینەکە ها. إياهن. تەمشاکەن ئێستا ئەوە ضەمائیری چییە؟ ضەمائیری. مونفەسیلی نەسب. چ؟ منفصل متصل. کاکە ئەها بران کورتی بکەینەوە ضمائری نصبی منفصل کورتی بکەینەوە دەبتە چارقل. چەند؟ چار. چە و چ؟ یەک یا، دوو نا، سێ کاف، سێ ها. چار ها عەفوەن. کە دەیکەینە متصل شەرە و چارێ. لە بۆ معلوماتتان. ئەگەر پرسیان گۆتیان ضمائری نصب چەندن؟ دەرێ چەندن؟ چار. بە کورتیەکەی چ و چ؟ یا، نا، کاف، ها. ئەو ضمائری نصبن. بە کورتی. ئەو یانی ئەو چارە بە کورتی بەڵام ئەتوو کافەکە چی لێ دەبتەوە؟ جەماعەتی کافەکان کا کی کوما کوم کون ئەو جەماعەتی کافەکەیە. جەماعەتی هاەکەی هو ها هم هو عفوا هما هم هن. زۆر چاک باشە بزەبت ئەو ئەوەیە کە دووبارە دەبتەوە ینی بەس ئاگدار بە دەبی ئیای لەگەر بەڵێ باشە منفصل منفصل و متصل فەرقی چییە محەممەد بەڵێ نا ئەتوو ئەنگۆ مادەم ماشەڵڵا مەشغولن بەڵێ پرسیارەکە لەم کە بەڵێ بێمرێ منفصل و متصل فەرقی چییە؟ منفصل متصل فەرقی چیە پرسیارە شش دەرسە دەرێ منفصل متصل منفصل متصل نازانی یەک دقە یەک دقە یەک دقە لەسەر خۆ بن لەسەر خۆ بن ضمائری منفصل و متصل برام چییە؟ منفصل متصل کورە تو زیرەکەکەی بە حساب بەتەمای ئەوائیل بی. شێواوە کادا تو مادەم خۆ تو نەشێواوی. یەک دقە منفصل و متصل برایان. متصل متصل پێی دەرچێ مامۆستا. متصل چییە؟ پێوە دەنووسێ. منفصل یعنی ئەوەندە فەنەشی گەورە نیە. متصل جێناوی لکاو، منفصل جێناوی سەربەخۆ. ئاتم شا بە چ بزانن؟ منفصل لە فەصلیەوە هاتیە. کابرا کە فەصل دەبی یعنی چ دەبی؟ لێک دەبتەوە. وەنیە پێم گۆتن یانی من لە دەرسی عەڕەبیش پێم گۆتن لە لوغەی پێم گۆتن کاکە فەصل فەصل یانی شتەک لێک جیا ببتەوە مەسەلەن ئەها فەصل فەصلی وەرزەکان ئێ لە بەرەی جەوەکە چی لێ دێ جەوەکان دەگۆڕێ لێک دەبتەوە فەصلی کتابی لە بەرەی دوو بەش چ دەبی فەصلی فەصلی مەکتەبێ فەصل لە بەرەی تەڵەبەکە چی لێ دێ لە مەکتەبێ دوو دەخرێتەوە هەمووی فەصل یانی فەصل بەش باشە باش باش ئەوە فەصلە متصل اتصال ئەها تو دەرێ اتصالەکم اتصال مثلا متصل لە مۆبایلی اتصال یعنی چ پەیوەندی پەیوەندی پێوە کردی بەوەی بزانن ئه یعنی لێک دەکرێتەوە ئاسانە طلبینە ئێستا دێمە سەر ضمائری بەس متکلم بەس متکلم ئەو جارە متکلم بەس ئەو بە منفصلی بوو دێم متصل ئەدی ئەو ضمیرە ئەگەر بێت و بە فعلی ماضیەوە بنووسێ بە فعلی مضارعەوە بنووسێ بە فعلی ئەمریشەوە بنووسێ شتی وا هەیە بەڵێ ئەو جارە چ متکلم بە چ چیەوە بنووسێ فعلی ماضی فعلی مضارع فعلی ئەمر بەڵێ ئەوجا ئەوانە نەما نا ئێستا ئیایە و ئیانایە ئەوە ئەنا و نەحن و ئەوانە لە ضمائری ڕەفعی خینمان ڕۆی والله مامۆستا تێکت دا با بین ئەدی برام ضمائری ئەتوو تەمرینی لەسەر نەکەی نەچی چیڕۆکی لەسەر بخینیەوە ضمائرەکان دەربینی جملەکی دروستکەی شێیە ضمائر یعنی تدریبات تەواو با بین وای لێ دەکەین المتکلم لە ضمائر متكلم إيا وإيانا هبوا وابو أدي إذا الضمير إلى مثلا إسناد الضمير إلى ماذا؟ أولا فعل الماضي يعني إستا أها إيا وإيانا من و ئێمە وەنیە؟ ئەگەر بێت و لە فعلی ماضی برێم وای مەسەلەن وای لە من کرد ئەها. ئەوجارە ئەمن ئەمنم دەبمە چ؟ مفعول به. وای لە من کرد، وای لە ئێمە کرد. جا لێمانی دا، سەیرمانی کرد، کوشتمانی، سەردانیمانی کرد. ئێ هەموو دەبینە مفعول به یان نا؟ وێ یان نا؟ دەبینە مفعول به. مێشکی کێ error ی لێ دەدا؟ عافیە فعلی مضارع فعلی ئەمر ئێستا لێرە دەرم مەسەلەن مەسەن بابەت کورد نمونەچ بنووە لێمی دا لێمانی دا ئەوە لێم دەدا لێمان دەدا ئەوە لێم دا وەرە بە خۆم درێ لێم دا بە نا بەس چ بکەین ئەوە نمونە کە تا مێشکت تەعاملی لەگەڵ کا لێمان بدە ئەها تەمشاکە ئێستا لەسەر ئەوەی قیاس کە و جوملەم لە بۆ بینۆ بزانە فکر لۆ چ چوو ئێستا غەڵەت ڕۆ نیە تەمشا ها چ جوملەکم لە بۆ دەینەوە فعل ماضی ئێستا ئەو ئەمن و ئێمە نییە ببتە مفعول به لێمی دا لێمانی دا فعل ماضی فعل مضارع لێم لێم دەدا لێمان دەدا فعل ئەمر لێم بدە لێمان بدە نا ئێستا مێشکت ئەوە بکە دەبی جملەکی ئەوها یعنی ئەوجا خۆ مەسەنم لێدان نییە هەر شتێک کە ببتە مەفعول به. هەر مشکلە نییە مانگێک پێش ئێستاکەی دەرێ قبل شهر هەر عینە فعلەکەی هەر دەینەوە خۆ هەتوف مشکل تا ماضیە قەینا بە قبل شهرەکە ئێ خۆ هەر دەبی فعلەکەی بکەی ماضی زەناب خوای دەکرد پێش دێک لە عزەدە پێش مانگە گرە بۆ ئێستا کاکە بەڵێ ناوەڵی وەرە لە فعل ماضیەکەی ڕادەست پێ بکە نا فعل کاکە برێم ڕێزمی گرت تەواوە یان نا ئێستا برێم وەڵی من چوومە ماری بۆ نمونە ماری مەبەستی زۆر ڕێزمی گرت زۆر ڕێزمی گرت تەمشا چێ ڕێزگرتنەکە چییە؟ فعلە بە کەیف خۆت پەنجە لەسەر دوگمی دادەنێ چ نییە تەمشاکە ئەها چوومە ماری مەبەستی چ بکو چ بوو ڕێزمی گرت ڕێزگرتنەکە چییە کە ئەو کردیتی فعلە چێ کردیتی ئەو چییە فاعلە ئەمنم کە ڕێزم گیرا دەمە چ دەکەواتە ئەوێ ئەوێ من دەبێ ئەمنم دەبمە مەفعول بهی ئەمنم دەبمە ضەمیری نەسب ها ژیار دەکەوتە چ متصل نی نی عفوا نعم نازم جملینم دەبتە چ نی خۆی نونەکە ئەو نییە بەس هەر پێوەتی کا تەمشاکەن تەمشاکەن بالضبط تەمشا دەبتە چ؟ نی، بەس تەڵەبەینە تخوا ئەوەی لە کنە خۆتان بنووسن ئەو نوونە ضەمیرەکە نیە بەس هەر دەبی پێوەشی بێ. ئاها ئەوە چیە کاکە ئەوە پێی دەڵێن نوونی ویقایە نوونی مامۆستا ئەحمەد پێی دەڵێن نوونی نیقاب نوونی ویقایە نوونی ویقایە دەزانین چی ویقایە ویقایە یعنی چ خۆ پاراستن بۆ بوو ئەوە پێی دەنن چەو نونە نونی وقایە نونی خۆپاراستن یعنی ئێستا تخوا ضربە لەگەر یا ئەکەی بەس پێکەوە بنێ بەبێ نونەکە دەبتە چ ضربی تخوا خۆشە ضربنی خۆشە یان ضربی ضربنی لۆ ئەوەی بپارێزی نونەک ئەو یاءەکە لەگەر ضەرەبەکەی پێکەوەی یەکسەر لەحیم بکرێ نە ئەو نونە دەکەوتە بەینیان پێی دەڵێن نونی وقایە هیچ بەس ئەوەندەیە یعنی کو وەکو چ وایە وەکو وایە مەسەلە من دوو ئاسن لەگەر یەک بن ئەگەر جوولە بکەن دوو ئاسن لەگەر دوو ئاسن چی لێ دێ نابی دەبی شتەکیان یان مەسەلەن ئەها ئالەتێ ڕوونی لە بینە هەتا دوو ئاسنە پێک دەکەوی ئەو نەبی یان شتەچکەی لە بینە ئەو مشکلمە ئا بەس سێر هەر دەبی لە گەریبی لۆیە دەرم نی بەس لۆیە لە مێشکتان بی نەبادە مامۆستا برێن ئا وەڵا ئەو نونەکە هەندێک شتێ ضەمیر نییە هەم بە ضەمیرم حساب کردی لە گەرم گۆ فێریشم لێ کردینە نازانم وەکو ئەنەی تو. بالضبط هەر بالضبط لە زم عەرەب بالضبط عەرەب بەخۆی وابووە زمانی عەڕەبی تەبعی وایە هەر شتێک قورس بی لەسەر زمان چی لێ دێ؟ یەکسەر دەیگۆڕن. ئەرە لەوە ئاسانە. عەرەب زمانی عەرەبی قەدیم وا بووە یعنی حەزیان لە پیتی قورس نەبووە هەر نازم وەچی ئەوی تازە نمونەکە هینایە ئەوە وتی قەوەلە قەوەلە وەڵای قەوەلە ناخۆشە بیکەینە چ قالە قالە خۆشتر هەر ئەوەندە ئەر وەڵا لەبەر ئەوەندەی زۆر زمانی عەرەب لە بۆ چیە لە بۆ ئاسانیە ئێستا نی برێ ڕێزی لە من گرت دەرم چ ها ڕێزی لە من گرت ئە دەرێ چ ئا ها احترمني احترمني احترام بگرە ها نا برێم احترامی گرتم ڕێزی گرتم احترمني احترمني ها ئەتوەت گوت بارك الله اه ماشاءالله لەبەر چاو زار ئەجا من وشە چکەم هینایتەوە لە جیاتی احترامی ئیکراممان هەیە. نا ئەو دەبتە ئەمر دین دەم ئەجا دەینە سەری ئەدی جەماعەت یا نەدەبتە چ لەگە متصلی دەست دەست ها نە ئەتوو زۆر هەستای وەڵا بەرێ ئەوانەی هەر نەساینە بۆ نمونە سلام علیکم زۆر ئاسانە محەممەد ئیانە دەبتە چ ئەهاتم شاکە فرتوفێرەکەی زۆر ئاسانە ئیای بووە یا ئیانە دەبتە چ ڕاوە نا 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 تمشای من کە محەممەد ئیایە بۆ یا بەس یاکەمان وەرگرت ئەدی ئیانە دەبتە چ نا نا یەک دەخ تەمشاکە تەمشا تەمشاکە بەس تەمشای من کە تەمشای جار جار لە ئیایە یا ئەکەم وەرگرتە وایە ئەدی لە ئیانە چ وەردەگرم نا نا ڕاستە چ وەردەگرم؟ بەس دەست ها؟ نا بابە دەستاندان ئیلا ئەو ئەها لە ئیایە ئەکەی وەردەگرم لە ئیانە چ وەردەگرم؟ ها؟ چ وەردەگرم؟ چ وەردەگرم؟ نا چ وەردەگرم محەممەد بەسراوە بابە تەڵبینە کاکە تەڵەبینە بە یارمەتیتان تەسویرە عەزم بە یارمەتتان بەڵێ دە چ وەردەگرم؟ چ وەردەگرم هیوا؟ بزوێن بزوێن درێژ نا نا کورە کە دەناوەکەم لە بۆ بینە کاکە واز لە بزوێن بینە چ وەردەگرم چ نا ئیاکەی لا دەبەم کاکە تەڵەبینە یەک دەقە تەمشا من کەن وەرنەوە پاش تەمشا ئەوە ضەمیرە منفەسیلەکان نییە کە دەیکەیە متصل هەموو ئیایەکان ڕەش دەبتەوە تەواو یعنی کە دەیکەی متصل چی لێ دێ ئەو یا ڕەش تۆ چ دەمینێتەوە یا ئەوەیە نا ئەوە کی کوما کوما کوم کون هو ها هما هما هم هن تەواو بەس ئیایەکان لا دەدەوی تەواو ئێ باشە کاکە با بینەوە سەر ئێرە ئەها تەمشاکەن برام ئەوە ضربنی ضربنا بەس ئاگەدار بە دەتوانی یەکەم ئەوەم لە بۆ بکەنەوە یەکەم ضمیر نووسیمان نحن لەگە فعلی نحن لەگە فعلی ماضی دەبتە چ کاتە مشایکەن نحن لەگە فعلی ماضی ڕاست نحن لەگە فعلی ماضی ئەوە بەس جێی لێ بۆ یەکسەر گۆتیەوە برام ئەوە نەقلکردنە ئەوها بەڵێ یاڵە کاکە بۆ چ فعلی ماضیەکەی نحن دەبتە چ؟ فعلی ماضی لە بۆ نحن دەبتە چ؟ یاڵڵا هەر هەر نا هەر نا. باشە مامۆستا ئەو نای لەگە فعلی ماضی لە نحن هەیە چ فەرقی هەیە لەگە ئەو نای کە لەگەر ئەوە هەیە لەگە نحن هەیە؟ ها ئەوە نانا کەسە چکان ژیار ئێوەشە لە بۆ جەماعەیە. یەعنی لە ئیانا پێشە خۆی چییە؟ فەتحەیە. ئەدی ئەوە و کەیتی نەحنوەکە؟ بالضبط سکونە. یعنی چ؟ یعنی برام نحن نحن کە دەیکێ ضمیرەکی متصل لە بۆ فعلی ماضی نایە کە پێشە خۆی سکونە. ئیانا کەی دەکێ ضمیرەکی متصل پێشە خۆی چییە؟ وەکو چ تەمشاکە ئەوە گۆتمان ئەکرەمەنی ئەکرەمەنی یعنی چ؟ ڕێزی گرتم ئەو ڕێزی گرتم ئەکرەمە فعلەکەیە باشە ئەکرەمە فعل و فاعلەکەیە لە برو ئەکرەمە ڕێزی گرت چێ ئەو نام نونەکە چییە؟ نونی مامۆستا نونی چ بوو لەکنە تو؟ لێرە ڕازنانی ئێ یاەکە یائی یاەکە فعل ماضیە یا یا ئەکرەمە فعل ماضیەکەی متەکەلیمەکە یان مەفعول بهیە ئەکرەمەنی ڕێزی لە من گرت. ئێستا ئەو ئەکرەمەنیە بیکەینە نەحن و ڕا کەسەکە هەر نەسابی بەڵێ عەبدوڕەحمان بابە کەسەکە نەستابی هەر ئەو ئەکرەمەنی ڕێزی لە من گر برێم ڕێزی لە ئێمە گر یعنی زۆر دیارە ینی دەبی چی لە بۆ زیاد کەن ڕا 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 بابسی دا دەبرێ ئەکرەمەنە باشە ئەکرەمەنە یعنی مەسەلەن ئەمن بچینە ماری زەکەریای زەکەریا بچین ئەو هەموو عەشیرەتەی دەعوەت کە باشە برێم واللهی ئەکرەمەنا زەکەریا زەکەریا چ بوو؟ بە بوونەوەی دەرەجەی ناپۆل 12 بووە ئەکرەمەنا زەکەریا ینی زەکەریا چی لە بۆ مەکرد چی لەم ڕێزی گرتین ئەو ڕێزگرتنەکە فعلەکەیە ئەو فاعلەکەیە ئەمە چینە مەفعول به بە چ دەزانم پێشی نایەکە چییە فەتحەیە تەمشاکەن با ئەها با ئەو فعلەی بینمەوە لەگەر نەحنو لەگەرەوە ئەک ڕەم نا ئەک ڕە مە نا أكرمنا وأكرمنا ضربنا وضربنا زرنا زارنا. باشە ئەکرەمنا و ئەکرەمەنا وەچی ئەوەی گۆتی یوسف گۆتی ئەکرەمنا یعنی چ؟ ئەمە ڕێزمان گرت دەکەواتە نایەکە دەبتە چ لێرە ئەو نایە ئەو نایە دەبتە چ؟ دەبتە چ؟ کورەت ئێعرابی دەبتە چ؟ چیش چی؟ ئەو نایە دەبتە مەفعول به؟ دەبتە فاعل برام. ئەکرەمنا کێ ڕێزەکەی گرتیا؟ ئەمەینە ڕێزەکەمان گرتیا. ئەدی ئەو نا ئەگە پێشە خۆی فەتحە بی دەبتە چ؟ بەڵێ کەسەچکە میم به مفعول به. باشە برام مفعول به ئەو دەبتە مفعول به دەکەواتە لەمە دوا لە مێشکە خۆت لێچیەوە ضربنا چێ لێیدا ضربنا یعنی چ ها یاڵا بە نمونەکی چەند بەدەم ضربنا محمد ضربنا ضربنا یعنی چ لێماندا ئەدی ضربنا لێمانی دا تەمشا نمونەی دی زورنا یعنی چ زورنا ها پێش نونەکەی چییە پێش نونەکەی سکونە دەکەواتە زورنا لە زیارەوە هاتیە زورنا دەی زوڕنایان چێ زیارەتەکەی کردی ئێستا؟ زوڕنایان چێ زیارەتەکەی کردیە؟ فعلەکە نانا تو بەس پێم بدەی چێ فعل ئێستا زوڕنا زیارەت چێ زیارەتەکەی کردیە؟ زیارەتمانی کرد یان زیارەتمان کرد؟ ڕا کەسەچکان سێکان خەڵکان ڕاوەسە ڕاوەسە بەڵێ تو بابە هەڵوێست زورنا یانی چ؟ زورنا یانی ئێمە زیارەت ئەدی زارەنە پێش ناکە ئەوان زیارەتیان کردین زارەنە. زارنا یعنی زیارەتیان کردن. بەڵێ ئەو زیارەتی ئێمەی کردی. بەڵێ زۆرنا ئەمە زیارەتمان کرد. زارنا ئەو زیارەتی ئێمەی کرد. باش شتەکی کە محەممەد ناوەڵە ئەچوو. ئەکەلنا. ئێ یعنی چ؟ خواردمان. ئەدی ئەکەلەنا؟ ها؟ نا ئەکەلەنا. نا نا ئەکەلنا خواردمان. ئەکەلەنا خواردمانی. ئەو ئێمەی خوارد. ئەدی نا نا نا. مثلا دەڵێم مثلا دەڵێم چ؟ تەمشا. مثلا دەڵێم مثلا دەڵێم کاکە وەڵا ها کوردەواری خۆشمان دەڵێ کورە پێشکە مەی خوارد ونیە؟ خۆ مەسەلەی خواردنەکە خواردنی ڕاستینە. باشە؟ مثلا دەڵێم ئەکەلتنا البعوضة. بعوضة أكلتنا يعني أو مثلا أو أكلنا الحيوان. باشە؟ أكلنا الحيوان. و حیوانە مەی خوارد. مەبەستی خواردنەی مەبەستم. المهم ئەمە دەبینە ئێمەی خوارد. ئەکەلنا خواردمان. ئەکەلەنا خواردمانی. باشە تەواو. چیکە؟ نمونە چیکە؟ نمونە چیکە؟ هیوا. ئێستا ضربم ئەکرەمەنا گوتمان. ضربنا مەومگۆ. زورنا زارنا ئەکەلنا ئەکەلەنا مثلا ئەوە. نا ئەوە سپێ دەڵێن نمونە چی ئاسانم لە مێشکی. ها؟ نا نا ڕاستە. ها؟ نا ئەوە سپێ دەڵێن نمونەی زۆر ئاسانم لە مێشک بوو لە بۆی. ها ايه. قحط. بەڵێ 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 دەکرێ. باشە ئەوە ڕەئام لە مێشک بوو. ڕەئەینا و ڕەئانا. بەس ئەوە هەندێک قورسە. ڕەئەینا و ڕەئانا. باشە ئەڵڵا ئەوی بدێ. ڕەئەینا پێش نونەکە سکوونە. ڕەئەینا و ڕەئەنا پێشی فەتحەیە. ڕەئەینا یعنی چ؟ ڕەئەینا نا ڕا بابێ ئەولو. ڕەئەینا چێ دیتی؟ ڕەئەینا ڕەئەینا بەڵێ هێدی. ڕەئەینا ئێ چێ دیتیتی؟ ئا؟ نا نا ڕەئەینا چێ دیتیتی؟ لە بۆم کۆ کوردی ڕەئەینا ڕەئەینا یعنی چ؟ یعنی چ؟ ڕەئەینا ئەمە دیتیتمان وەنی گوتت تەواو. ڕەئەینا یعنی ئێمە دیتمان. ئەدی هێدی بە هەمان شێوە. ڕەئانا ئەو جارە ڕەئەینا ئێمە دیتمان. ها؟ نا نەک ئەوان دیتیان. نا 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 سەبر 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 بەڵێ کاک ڕەئانا ڕەئانا نا نا ئەو ئەمەی دیت ڕەئانا یعنی نا ئەوان نا ئەو ڕەئانا ئەو ئەمەی دیت. نازانم. نا نا ها؟ چ؟ نا ئەو زاری دەبتە ڕەئەونە. باشە؟ باشە. المهم لە بەرەوەی دەبتە واوی جەماعی وەردەگری. ئێستا ڕەئانا ڕەئانا مەسەن دەرم ئەمن و برادەرەکانم بەسەند لە چینە جێشی. دەڵێم ئەمن و برادەرەکانم لە بازاڕێ بووین. كنت مع أصدقائي في السوق. باشە؟ ئەمن لەگە برادەرەکانم لە بازاڕێ بوون. فرآنا أستاذ أحمد. فرآنا أستاذ أحمد. کێ ئەمەی دیت؟ مامۆستا ئەحمەد ئەمەی دیت. فرآنا أستاذ أحمد. نا ڕآنا نا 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 ئەو ئەمەی دیت. ڕآنا پێش نایەکە فەتحەیە. باش ئەدی عەکسی دەکەینەوە. كنت مع أصدقائي في السوق. لەگە برادەرەکانم لە بازاڕێ بوون. فرأينا أستاذ أحمد. ئەمە ئەومان دیت. زانە؟ ها. لینە سەری لێرە سەبرەکی بگرە. سەبرەکی بگرە عینە لە فعلەی ناسینە سەری لا لا لا. نابی ناتی نەمان گوت ئەوە فاعل دوو مثەنامان نییە نەمان گوت جەمع جەمع بەڵێ. ها رأينا سه؟ رأينا البعض. رأى بعضنا البعض. صلى الله على سيدنا محمد.